بینران و عزیزانی ژن تی وی سلاوتان لبێت. ئەم هەفتەیەش بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی نوێی ئەتوانم لەگەڵتانم. میوانی ئەمجاری بەرنامەکەم ئاهەنگ جەواد حەسەنا سەرپەرشتیاری ناوەندی هەنی بۆ پەروەردە و فێرکردن. مامەستا ئاهەنگ سلاوت لەبێت. سلاو لە ئێوە، سلاو لە هەموو بینەرانیش. پاس دەکەین بۆم دەرفەتە. سەر چاو بەخێر بن. کورتێک لە ژیان و ئەزموونی کاری مامەستا ئاهەنگ ئامادەیە پێکەوە بینەریە بین. فەرمون. ئاهەنگ جەواد لە ساڵی 1976 لە شاری سلێمانی لە دایک بووە. هەل لە منداڵیەوە بە هۆکاری ئەوەی باوکی پێشمەرگە بووە، ژیانێکی سەختیان بردووەتە سەر. لە بنەڕەتدا خێزانەکەی ئاهەنگ خەڵکی کەرکووکن، ئەما بووەتە هۆکارێک تا شوێنی نیشتەجێبوونیان جێگیر نەبێت. ئاهەنگ بە هیوای نزیکبوون لە باوکی دەچنە گوندێکی نزیک کۆیا و لەوێ دەست بە خوێندن دەکات و خوێندنی دیبلۆمی پیشەیی تەواو دەکات. لە ماوەی ژیانیدا وەک فەرمانبەر و ڕاهێنەری ڕەفتاری کاری کردووە و ئێستاش وەک سەرپەرشتیاری ناوەندی فێرکردن بەردەوامە لە کارکردن. ئاهەنگ لە بەرنامەی ئەتوانمدا باسی ژیانی منداڵی و هەنگاوەکانی گەورەبوونی دەگێڕێتەوە. مامەستا ئاهەنگ دووبارە سلاوت لەبێت. ئێمە بینەری کورتێک لە ژیان و ئەزموونی کاری بەڕێزت بووین. پێمان خۆشە لە درێژی بەرنامەکە لە زاری خۆتەوە بە تەواوی گوێبیستی ژیانی مناڵی خوێندن و هەروەها دەستکردن بە کارکردنی تۆ بین. فەرموو. سپاس بۆم دەرفەتە. بەخێر بێن. من ئاهەنگ جەوادم، ڕاهێنەری ڕەفتاری بواری مناڵان و سەنتەری ئەکادیمی کەنەدییەکەم. لەدایک بووی 1976 لە شاری سلێمانی لەدایک بووم و تەمەنی زیاتر لە هەولێر گەورە بووم تا شەشی ئامادەی لە هەولێر بووم. لە دوای شەشی ئامادەی هاتینە سلێمانی، سەرەتای کارکردنم بڵێم لە وەزارەتی دارایی لە نووسینگەی وەزیر بووم، سەرەتای کارکردنم. دوابەدوای ئەوە ماوەی 6 ساڵ لە وەزارەت بووم. دوای ئەوە بەهۆی مناڵ بوونمەوە ماوەیەک دابڕام لە ئەزموونی کارکردنم. ئەزموونێکی تر ئەوە بوو دایکایەتی بوو بۆ من. لە ماڵەوە دانیشتم تا 8 ساڵ تا مناڵەکانم تۆزێک گەورە بوون. دیسانەوە گەڕامەوە بواری کارکردن، سەرەتای کارکردنم. ئەمجاریان زۆر دوور لە کاریەکەمم، ئەویش دەستگای ڕێوان. مامەستا ئەمێ باز لەو بکەین کە لەدایک بووی سلێمانی و دواتر چوونەتە هەولێر، یەکسەر خوێندن لە شاری هەولێر دەست پێ کردووە. بڵین هەر لە سەرەتای تەمەنتەوە لەوێ بوویت؟ بەحکمی ئەو ئێمە خەڵکی کەرکووکین، بەداخەوە بەهۆی باری سیاسی ئەو ناوچەیە خەڵکی کەرکووک هەر فترێک و لە شارێک بووە. باوکم و دایکم بڵێن لە 76 کە من لەدایک بووم، لە سلێمانی لەدایک بووم، بەڵام بەهۆی دیسانەوە باری سیاسی باوکم بووە بە پێشمەرگە و دایکم چۆتەوە هەولێر بۆی خەڵک نەیان ناسێت و ئیتر لەوەیە گیرساینەتەوە و تاوەکو شەشی ئامادەی لە هەولێر بووم. بەڵام ئەم بارودۆخی ژیان و پێشتر لە سلێمان و دواتر چۆنتە هەولێر تا چەند کاریگەری لەسەر ژیانی تۆ و هەروەها خوێندنی تۆ و هەروەها بۆچوونی خێزانەکە شت کە دایکرد بە تەنیا بۆ نمونە باوکت پێشمەرگە بووە لە پەروەردەکردنی تۆ بۆ نمونە مناڵەکانی تری خێزانەکە تا چۆن بووە؟ ئێمە هەموو ینی خەڵکی دڵنیام خەڵکی کوردستان هەمووی، بەڵام زیاتر خەڵکی کەرکوو. ئێمە باوکمان پێشمەرگە بوو. کاتێک باوکمان پێشمەرگە بوو، پۆلی یەکی بنەڕەتیم دایکم هەر مناڵێکی و لە شوێنێک دامەزران لە مڵین داخلی خوێندنمانی کرد. برا گەورەکەمی هێنایە سلێمانی لە ماڵی باپیرێکم، ماڵی باپیرێکم لە هەولێر بوو، ئەوی بردە شوێنێکی تر. منی بردە لەگەڵ خۆیان بردی بە حکمی ئەوەی من تاقانە بووم و کچ بووم. منی لەگەڵ خۆیان برد بۆ دێیەکان دایکم سەرتا لەگەڵ باوکم ڕۆی. ساڵی یەکەمی خوێندنم بڵێم لە هەولێر تەزجی کرام، بەڵام چوینەکانی کوردە و مەرحەلە یەکم لەکانی کوردە لە دەڤەری کۆیە باوکم لەوێ پێشمەرگە بووم. بۆ سێ بنەڕەتی هاتینەوە هەولێر، ئیتر لە هەولێر ماینەوە تاوەکو شەشی ئامادەی، بەڵام ئێمە هاوینان باوکمان ئەبینی و زۆر جار ئەڕۆیشتین و ئاهاتینەوە. دایکم بڵێم ژنێکی بەڕاستی نمونە بوو بۆ ئێمە، ئەوەی کە ئێمە ئێستا هەین. دایکم هەموو قورسایی ماڵی هەڵگرت بوو بە حکمی باوکمان پێشمەرگە بوو. ئێمە ژیانێکی زۆر بەعام ژیانێکی قورسمان بردارێ، بەڵام ئەم قورسیە وای لێمان کرد بەهێز بین.
چونك زور استمتو لهر ماو لشوينه كاب تناند لنا وهوليره لهشتا وهشت كبين جي بنراتيبهم الشهيد حاكم جوده مام شهيد بو اما لماوي او صاليه سي قطاب خانيا بكردي چونك حكمه بدوا معنا اقرا او وايلي ما انكرت كيا ما هر جاره ولا قرك يكبين وهر جاره ولا شوينه يكبين بو اوين ما ندوزنوا امانه هموی کاریگری لسرمان هبوا امو کاریگری ارینی و نرینیشی لسرمان هبوا زورجار بو کسیتی من قرز بوا بلام دواجار استابیری لأکینوا که امانه هموی به هزمانی کردوا نمونی دایکاتی من بینی نمونی دلسوزی من بینی لهمان کاتا باوکم هستی کرد پروری وای لئیمه کرد لهمو منالکان هستی کرد پروری بروینیتن رنگ او کاتب من ناخوش بزر پرسیار من هبول دایک من بوچی پاک من مثلا امریکایی هم شرد و بلام هموی ویلی من کرد ایم به هز بین بلام ما مستا هنگ دواتر که یه تو سلمانی و یردز بکاره کت کار کردن لسلمانی و عبید بلام یکم کارد بوتت فرمان بر مملانو سنگی وزیر دارایی لیو دستت بکر چند سال وکو فرمان بر کارد کرد؟ شش سال وکو فرمان بر کارم کرد سرطه ازمونی کار کردن بزر با من دنیای کی تازه بود یا کلبون با اون دنیای دور بود لباس پاره کی خم و بالام از منی کی اجکار جورا فیربم بوبا شرخانه کی باشی با من فکر و معرفی لبیا فیربم چون معمولاً کی لقل آوی که ام هات وی نسلمانی و با من تازه جنگی کی جواز بو انجا تو دام مزرعه نوسینگی وزیرو به حکمی اوج لانوسینگی وزیر سرتا دام مزرام لانوش شا ک برای جورا کم شهید بوم ابوای من لدروی شهر دام مزرعه بلام یکی اگل بر پرسکانی برای کم که هات نمال مام ده بدیک میام چیت ابی و تی امیک چه کم دام مزرعه بلام نشون اگ ناو سلیمانی به نگ دروی شهر بوی لبی یکسر راست و خاله دام مزرام کار کردن لوی با من از مونیک بو قرز بو بلام زور شد فیر بوم کاری اداری لوی فیر بوم چونه تی معامله کردن لگل خلکا فیر بوم جا به حکمی وی وزارت مالی بو او کاتا کشی همو وزارت کان احاتا و اوی کاری کی باشی اداری لوی و فیر بوم بله دواتر که هاو سرگیرید کرد و بلین بوی به دایک سرطای برامکا ما جو پیکر لکار کردن وستایت واتا با ماوی هشت سال بودید دوی اول دست کردن با کار کردن دوی هشت سالا که راحت نو لگل کارو با دای کیک بچیتا و با نونه دروی مال با کار کردن البته قرصای خوی هی پیم خوشا اماجا با قرصای کن که دیا خود چون توانید و کجنگ دست کیتا با کار کردن لدروی مال راست که تو دابره لکار و فیری آبی لمال آبی تا یه توسر او سیستما توزک کاتی اوه بلان بحکمی اوی که او هشت سالی که من لمال وجبم بردوام کنتاکم هبو مثلا لگل چند رخ راوی کی منالانا بلان بکم وکو خوب خش مثلا لهفته یکا شمانم دانا بو با رخ راوی کن او کات لگل رخ راوی منال پاریز شمان اروشتم با منال پاریز لمانگی که جاریواب چوار جار جاریواب سی جار تنها شمان اروشتم بس بو اوی بتوانم دانا برم لکار کردن که دزگای ریوان بوی کمین جار کچوم و گرام و برسمی بو دزگای ریوان لبشی منالانا کارم کرد سرطا بیرم لوک مثل چون نظامی مالکا چاک بکم و منالم هی دو منالم هی بلام راستکی زور لیرو دزخوشی لهاو سر مکم که بالپشتکی باشی من بو و کچی یکمیشم زور دزخوشی لیکم زور هاو کار یکم بو اوی که بتوانم رخصتنی برنامه کانی مالوام بکمو بتوانم کار بکمو حتما که تو داب بری لشتیک ابیت زختیک لخود بکی تاو کورای تاو هر لانی جستی لانی نظامی مالو بلام توانیم من کسی کم کسیتی من توزک حزم لتحدیه حزم لرسکه اوشتانی که آسان کار رنگا زور حماسم بوی نبی بلام کشتی قرص هستکم او کات اتوانم داهنان کم او کات اتوانم شتیک بکم که تو بلی مستحیلات زور حز اکم رسک بکم تاقی کم تاب چند لکارکان تاب مشیوه بوید لراستی اگر بیم سر کارکانم زور بی هر زوری کارکانم باو دست بیا کردو اگر ورده ورده بیم سر کارکانم گرانوام با ریوان هر سرتای چون باریوان مثلا ورگرتنم لبی با رنگ مصری خون بی که کارمندیان پیویز نبو استاج لیرو و روناک خان دایکی دکتر برهم خوالی خوش بی که پیمیان و دوتیان پیویز من باو
پیسمان با کارمندیه ولی منو تم خوب خریدم تعقیم کنم سه جار چهار جار چون موازور نزدیکی مالی خوام بودم من تو آنها کم هیا حذف کم خدمت کم و بالز سر دستی ایش استاج بیرم روناک خان بو بوشه یعنی زیاتر دو جار هم جاری پیوت موازور میگرودم زور آسایی که با من لسردستی ایو درست بم اگر من زنیاری که کمیشم هی بلام زور حزم لبواره که ایو هر خلقی گور بگرن که آستی باش آستی زنیاری که باشه ای چون خلق درست کن با من لسردستی تو هر یک سر که اوشه متبودوه او بو درفت یک بو من سپاسیم اکر همو جاری امود وکو دایک یک بو همو من لبه لبشی منالانا هرچنه من کارکم تنهانو سینی بشی منالان بو بلام اویش ازمونیک بو و درگایک بو با من که اشنابم بطاعتی با اکادیمی لدنیای پرورده بگشتی و بشی منالانا بکوم مو بله لو قصه برست و اوام لدروز بکلیت پرسم لیستای که بون منه داوی هلی کارا اگین رید بو گنجان کور گرین یا خود بطاوی تکر باز لجنب کما گربیانوی جنگ لسپور یکا یا خود لکرتی کی تایبه تاور گرین داوی ازمونی بو منه چند سال کار کردنی لیکن اما بیت بربز بو هر کسی که بیوی کار کرد که باتلم قصه خود تاو پیامت چی اوید بو هر شوینک بو هر دزگایک بو هر ناونده که بیوی کسی گور گره کاری لگلاب کرد پرسیاری که زور جوانه چون که یکی گلوانه که خوم است آماجم پیکر من روبرون با تاو بداخه و لیره ناونده کانی بلین کولیجا که ناونده کانی فیر کردن تاک دروز نکاتن بو ناو کاملگا که تاک دروز نکا بو ناو کاملگا هیچ دامودزگای تریش من زور نیه که اکادیمی توفیری او سپاریت بکا زور ضروره زور گرنگا او دامودزگانک راست اگر کسانک لسر سی پایا ابی خلق خلب جیرن سپاریه که حز و توانه بلا برای من وکو خوانی ازمونه کی مؤسسی اوی کل مؤسسه که ایمه مثلا رچاوی اکینو پولینی خالکانی سروه کسی که حزی با فیربون ها به زور زور بلای منو گرنگ تره حتما با تیست اکری هلسنگاندنی بو اکری که آستی حزکی زور تر بو او پیشی که یعنی پیشکشی کردو فیر ابه چون که بحکمی اوی زور جار کسانی که بو بسپوری کم پیویست بو بسپوری او بشب بو چوار سال کولیجی خویندو که هاتو تا ایره بداخ اوی پیانه و که دامودزگاکی منویستواتیو حتما شوینه کانی ترکواتا اگر کسی که حزی که هبی با پسپوریک اشه ایمه و که دامودزگاکان ام گنجانه ور بگرین بیان نیرین خلوا ورده ورده دستیان بگرین راستو خونایان کهینه او شوینه که پیویستا اکره و که یاریده داریک با نمونه لیره یاریده داریکی ما مستابه اکره لا ورده ورده فیر به دوی سالک رنگ زور زور کسی که مامسایی که لیهاتو بی یا لکارگیگ لشوی هر شوی نیکا لهر مؤسسی که اکری ایمه دستی امانه بگرین راهنانی هم پیب کینو دواجار چون که حکومت امانه که ارکی ام دامو دزگانه دستی ام گنجانه بگریتو فیریام که تا چند پیوسته که بلین زیاتر پره بم خلانه بدره لروی پروردی یا بطایبت با اومنالانی لینیو کمپکانان اگر سرانجام خینه سر زور زور گرنگا خوشبختانه او کمپانا مثلا زور اگل ریخ راوکان لوی کار اکن و کاروباری کاملایتی وکو مؤسسه که حکومی سرپرشتی کاملایک ناوند اکاتن کازی وکان اکا ایم زیاتر لرگی کاروباری کاملایتی و برنامه پرورده یکان من پیش کش کردوا او منالان زور پیویستیان بلانی پرورده ایه جا نکر لگل منالکان زور زور گرنگا جاره تو کارکی لگل خانواده کن بو اوی بتوانی پرورده یکی جوانی مناله کام که پیویستا کار لگل خانواده کام که خل بو خانواده کام بکره تو او منالانه باری درونیان هر همویان شلا جاوا باری بهوی او ظروف سیاسی کلوی زور گرنگا ایما خلیان باب که نوا لانی ترفیهیان باب کره خوشبختانه کراو بلام بردوان پیویستی با پال پشتی رخ راوکان حکومت کسانی خیر خوازه چون که براستی رجکیان زوره و لعاستی هشتا لعاستی پیویست نیا
بله کواته پروژه کانتان خوله کانیش بلین خزانه کانیش اگریته و بدر لپروردی منالکان بطل نیایی خول ما با خزان ابیب کردوته و خول ما با منال کردوته و لگلوی اوی کاری سینمایه با منالان لرگی همو او همو پانز روش جاریگ مثلا اچین فلیمی که سینمایی لیدری فلیم سینمایی که پروردیه بردوامیشی لحاو کاری کانیش لگلیانه اتوانین بلین همو منالانی همو کمپکانوانی اگر لباشوری کردستان بن لحریمی کردستان سودمندن لی بونمونا اوی که پروژکانی و خلکان بو کم کمپانه بو زیاتر تنانت بو همو کمپکانی که لعراقی شای کارمان کردو و بو روش آواش کارمان کردو بلام سبارت با پروژه پروردی یکا تنها لسنوری سلیمانی هر سی کمپکی گردو تاو بله ما مستا هنگ دبلومی پیشیت ساو کردوا دواتا وکو دوای او انجا دستت کردو با کار کردن بواری پرورده و منالانا پیم خوش بزانم ام سپوریر چون هل بجارد ام بلین ام بشت چون هل بجارد کلوی پیت خوش بله بواری پرورده و منالانا زیادر گرنگی با کارکان بدهید بله بحکو بیوی مثلا من لالم تاشش لوی بوم تاشش بخویندو انجا پیویستم با بو که زیاد لبواری اکادمیایەك شتێك هەڵبژێرم دوای ئەوەی مناڵی دووە من بوو ئەوەنە دابڕام لە ئیش کردن دیسانەوە ینی پێویستە بەڕاستی لە بواری کارەکەی خۆشماپەرە بە ئاستی زانستیەکەم بم دبلۆمی پیشەییەکە لە بواری ڕەفتاریە هەمە ڕەفتار بۆ من بەڕای من یعنی مرۆڤەکان لە ڕێگەی ڕەفتارەوە مامەڵە ئەکەن تەواسڵەکان گەیاندنەکان هەمووی لە ڕێگەی ڕەفتارەوەیە رفتار بۆ ئێمە سەرچاوەی هەموو خۆشبەختیەکە و سەرچاوەی هەموو کێشە و ئاڵۆزیەکان و لێگنەگەیشتنە تا ئێستا ئێمە گرنگیمان بەم بوارە زۆر نەیاوە بە تایبەتی وەکو پەروەردە کارکردن لەسەر ڕەفتار ئەگەر ئێمە کار بکەین لەسەر ڕەفتارەکە ژیان زۆر جوانتر ئەبینین بە ڕەنگێکی تر ئەیبینین ئەگەر ئەکادیمی ئێمە وا ئەزانین لە فترەوەکە لە دایک ئەبین و ئەزانین مامەڵە بکەین و تەواسڵ بکەین ڕاستە ئەمە لە فترەوە هەیە بەڵام ئەشێ ئێمە بیکەینە بوارێکی ئەکادیمیەوە چۆن ڕەفتار بکەم سەرەتای بیرکردنەوەم لەم پسپۆڕیە بۆ یەکەمین جار گوێم لە جۆرەکانی کەسیەتی بوو لە ڤیدۆیەکی یوتوب گوێم لە جۆرەکانی کەسیەتی بوو کە هەر مرۆڤە و جۆرە کەسیەتیەکی هەیە پێویستە من وەکو کەسێک تۆ وەکو خۆت قبوڵت بکەم نەک ئەوەی کە من لە مێشکی خۆمایە خاتوونیە و ئێستا ئەمڕۆ چاپێککەوتنم لەگەڵەکە ئەبێ وابێ وابێ باکسەوە بێ من وەکو خۆت قبوڵت بکەم بۆ ئەوەی بتوانین بەرنامەیەکی جوان و بینەران سوودی لێ ببینن ئیتر بە هەموو شێوەکانی تر کە ئەو جۆرەکانی ڕەفتار بینیم هەر کەسە و جۆرە ڕەفتارێکی هەیە لەواچێ تۆ من کەسێکی داخراوم بەڕێزت کەسێکی کراوەی سۆزیت هەمووی ئەمە ئەکادیمی جیا کراوەتەوە بیرم لەوە کردەوە باشە ئەی من ناوەندێک هەبێ ئەم پسپۆڕیە ئاشنا بم خۆشبەختانە سەرەتا لە ڕێگی ئۆنلاینەوە ئەو خۆم ئاشنا کردبەوە دوای ئەوە گەڕام بە دوایەوەی کام شوێنە ئەکادمی ئەم پیشانە ئەیان خۆشبەختانە ئێستا لە سلێمانی زۆر ناوەندمان هەیە ئەم ئیش ئەکەن لە بواری جۆریەتی ڕەفتارە کەسیەتی و هەمووشانە چێتەوە هەمومانە زانین ئەچێتەوە بواری گەشە پێدانی مرۆی ئەم پسپۆڕیانە بەڵێ ئێمە مەستا هەنگ ڕاهێنەری ڕەفتاری لە سەنتەری کەنەدی کارکردنی تۆ لەوێ چۆنە سەنتەری کەنەدی دایمە چۆنە کارکردن لەوێ ڕاهێنان خول ئەبینی تیۆتی ئەبینی لە بوارێکە ئەو کاتە تۆ ڕاهێنەری لەو بوارە و پابەند ئەبی بۆ ماوەی ساڵێک تۆ دوای ئەوەی ئەو تیۆتیە وەرئەگری بۆ ماوەی ساڵێک مەرجە تۆ هەر سەنتەرە و ڕێژەیەکی دیاری کردووە ئەو پسپۆڕی من ئەبوایە بۆ ماوەی ساڵێک هەزار سیمینار بڵێیتەوە هەزار تاک سوودمەند بێ لە سیمینارەکانت ئەنجا تۆ ئەتوانی کار بکەیت و دوجار پاکێجت ئەێنێ لەسەر ئەو پسپۆڕی کە خۆتت سەرەتا لە ناو باخچە حکومیەکانە دەستم پێکرد بۆ ئەوی بتوانم ئەو ڕێژەیە سوودمەند بن و بە پیشەی مەسەل بە بڵین بە ڕەفتاری گەڕام یەکەم پسپۆڕیم لەسەر ئەوە گەڕام ئیشم کرد بە دوای ئەیDHDەکانە ئەیDHDەکان فراجوڵە و کەم سەرنج بوون بۆ مناڵان بەڵێ بۆچی پێت خۆش بوو لەگەڵ ئەوانە کار بکەیت و دواتر کە لەگەڵ ئەوانە کارت کرد چیت وەرگرت بۆ نمونە
سرتا بو اوي هيچ نم ازاني لسر فرجوله راستي چيه بو اوي بتوانم او ريجي كالبوتي اوتيا كم دياري كرا من بتم سيمينار بلا ماوا چومنا بخت حكومي كان سباسي براستي بربراتي پروردا كم هاوكاري كي باشي من بون بتايبتي سر پرشتيار كان هاوكارم بونو اشنا ميان كر بربر حكومي كانو لو سيمينارم او تو بو ما مستايان كچون لسر شێوازی مامەڵە کردن بێتن لە گەڵ مناڵان شێوازێکی تەندروست بێ تەنها سەرەتا بەوە دەستم پێکرد شێوازێکی تەندروست لە گەڵ مناڵە مناڵی زۆر بزۆزم بینی و کەم سەرنج و دەستەواژی زۆر ناشیاویان بۆیاندا ئەنە بەداخەوە مەسەلەن مناڵی هەنێ دەستەواژە کە لێرە ناوترێ بۆ ئەو مناڵانەدا ئەنرا گەڕان بەدوای ئەوەی ئەم مناڵانە کێشەکەیان چییە لەگەڵ دکتۆرا قسەم کرد لەگەڵ دکتۆرە دەروونیەکان لەگەڵ سەرەتا لەگەڵ توێژەرەکانی هەمان ئەو باخچەی کە من ئەچووم خولم بۆیان ئەوتەوە لە ساڵی 2008 بوو ئەو کاتە داتایەکم کۆ کردەوە بەو ماوەی کە من بتوانم هەزار کەس سوودمەند بێ لە سەیە هەشتایی بەداخەوە نە مامۆستاکان و نە توێژەرەکان نەیان ئەزانی حاڵەتێک هەیە بە ناوی فرەجووڵی کەم سەرنج دەستەواژە ناشرینانەی ئاماژەت پێکرد کێ دایناوبوون و کێ ئەم دەستەواژانەی بەکارەهێنا بەداخەوە مامۆستاکان کارمەندەکان پێیان ئەوتن مناڵی ڕەنگە بێتەر بێت بێ مناڵێک بێت جوان پەروەردە نەکرا لە نەزانی ناوان بڵێ بڵێ نەک بڵێ خوانە خواستەلەک یعنی وایان ئەزانی ئەمە خانەوادەکەی گرنگی پێنەیاوە وایان ئەزانی ئەم مناڵە زمانی جاران بە مناڵانەیان ود ماخۆلانیە نانکم و دایکمان ئەگەر مناڵێک زۆر بزۆز بووە پیانەوت ئەڵی ماخۆلانیە بەڵام ئەم مناڵە حاڵەتێکی هەبوو ئیتر گەڕان بەدوایەوە ئەمە حاڵەتێک هەیە کە پێویستی بە هاوکاریە ئەم مناڵە پێویستی بۆ وی هاوکاری بکرێ اینجا ئەو داتایەم هێنایەوە سەیرم کرد لە سەیە هەشتای تەنانەت دەستەواژەکەی نازانن حاڵەتێک هەیە بەناوی فرەجووڵی ئیتر لەوێەوە گەڕان بەدوای ئەوەی من چی بکەم چۆن هاوکار بم سەنتەری سەنتەرێک هەیە بە ناوی ئیدراکە لە ئوردن سەنتەری مەلیکە ڕانیەیە لە ڕێگەی ئۆنلاینەوە پەیوەندیم پێیانەوە کرد کە چۆن بتوانم هاوکاری ئەم مناڵانی ئێوە بم ئیتر من خول وەرگرم لەسەر مناڵی زۆر بزووز و کەم سەرنج بەڵێ لە ئێستایە ئەگەر چاودێریەکت هەبێ بۆ بارودۆخەکە کە لەسەر تایبەم شێوەیە بۆ نەزانراوە ئەمە حاڵەتێکە مناڵانەی تایە و کۆمەڵێک دەستەواژە بەکارهاتوە لە بەرامبەریان لە ئێستا هیچ چاودێریەکە هەیە بۆی بزانی کە ئەم بڵین ئەم کەیسانە بەچی گەشتووە یاخود تێگەیشتنی مامۆستاکان یاخود دادەکان لە باخچەکانە چۆنە بۆ ئەم مناڵانە لە ڕاستیە زۆر زۆر جێی دڵخۆشیە ئێستا ماوەی پێنج ساڵێکە بە زۆر بەچڕی وەزارەتی پەروەردە کەسانی پسپۆر توێژەران بەتەواوەتی ئاشنان لەم بوارە هەر هیچ نەبێتن مامۆستایەك دادەیەکی باخچە مامۆستایەکی بنەڕەتی ئەزانێ فرەجووڵە واتا چی یعنی ئەمەش وانە کاتر خەریکە ئەمەش ترسێکی لە دوولایەنێ ترسێکی دروست کردووە هەر مناڵێک تۆزێک بزێو بێ پێڵێن فرەجووڵەیە ئەمەش وانییە مەسەلەن هەموو مناڵێک کە زۆر حەرەکەی هەبێ فرەجووڵەیە بەڵام خولێکی ئێجگار زۆر کراوەتەوە بەڕاستی جێی دەستخۆشیە وەزارەتی پەروەردە بەگشتی بەردەوام خول ئەکاتەوە لەسەر ئەم بابەتە سەنتەرەکانمان هەیە سەنتەری ڕاوێژکاری خێزانیمان هەیە سەنتەری پەروەردەییمان هەیە لێرە بەردەوام خولەکەنەوە بۆ توێژەران توێژەران زۆر باش ئاشنان بەو حاڵەتە و ئیش ئەکرێ و مناڵانی زۆر بزۆزەکان ئەوەی کە هایپەرەکەی زۆر بەرز بێ ئەریبەن بۆ ئەو سەنتەرە ڕاهێنانی بۆکەن هەیە دوو مانگ لەوێ ئەمێنێتەوە هەیە سێ مانگ لەوێ ئەمێنێتەوە تا تۆزێک کۆنتترۆڵی ئەکەی فێری یاسای ئەکەی چووکە مناڵانە لەگەڵ ئەوەی فرەجووڵەن کە زۆر فرەجووڵە بوو کەم سەرنجە بەداخەوە هەندێک جار حاڵەتێکیش ئەبێ بە میوانی لەواتێ زۆر بزۆز و کەم سەرنج بێ کەم ژیریش بووە بە میوانی وای پێ ئەڵێن یانی کەم ژیریەکەشی هەیە ئیتر ئەم وا ئەکات کە حاڵەتەکەی زۆر قورستر بێ بەڵام جێی دەستخۆشیە ئاشنایەتێکی باش هەیە ئیش ئەکرێ بەڵام هێشتا پێویستمانە کار لەسەر ئەو بابەتە بکەین مامەستا ئاهەنگ ئێمە کە ئەمڕۆ هاتین بۆ لای بەڕێزت لە ناوەندی هەنی بۆ پەروەردە و فێرکردنە پێم خۆشە باسێک لە ناوەندەکە بکەین و دواتریش بچینە سەر باسکردن لە ڕێکخراوی شاهەنگ فەرموو بە خۆشحاڵیەوە بەخێر بێن ناوەندی هەنی یەکێکە لە پرۆژەکانی ڕێکخراوی شاهەنگ
رخلاوی شاهنگ ما لدو هزار و چوارده و با گشه پیدانی منالان کارکا ام ناونده ام پروژه ام سال یکم سال با شیوی ناوند کار اکین لم شوینه ناونده که با پرورده و فیر کردن با لقل کنتاکی هیا و لجر چاودیری سنتری که امریکی اردنیه ام ناونده با شیوی که زور جاوازتر امانوی ام سال کار بکین نگوکو بخچه یک پیشتر کوکو بخچه کار من کردوه امانج من لشوازی کار کردنی امناونده اوه زیادر کار بکن ترکیز کن لسر پرورده یکا چوکا وزارتی پرورده خوی پرورده جا فیر کردن بدا خو امدین زیادر لسر فیر بون کار اکی نک پرورده اگر بنمای کی باشی هر ناونده کی فیر بکاری هر ناونده کی فیر بون بنمای کی باشی پروردهی هبه او کاتا فیر کردنک آسانه بی او فیر بون لهمو قناغکانی تمنه آسانه بلام پرورده لهمو قناغکانی تمنه اجگار قرصه همو من زانین پرورده مثلا رفتارکان تا پین سال ایتر ثابت ابی جوری کسیتیو رفتار من ثابت ابی که او ازانی کواتا پیویست زور بپلا کار بکین لسر پیان سال اگر بو شش سالی زور بی هر زوری بردوزکان علی پیان سال اگر ایما استا سرچک لسر کسیتی هر یک یک من لم دوانه من بکین ابی بگرینو بو پیان سالی یکم من لیره کار کین لسر اوی همو او رفتارانی که پیویستا لمروذی کی تندرستا هبه لرگای جعوازکان و بیروینین با نمونه ناوندی هنی امسال بو یکمین جار پرورده تی اکالی کشتوکال کردو پرورده لرگی کشتوکالا و بشه وازه کی جعواز کار اکی چون یعنی وکو منالا کان فیر کردن یانو پرورده کردن لرگی کشتوکالا و که اما پلانه که بو امسالتان کمی گرون کردن اون بیته پرورده لرگی کشتوکالا و اگر اما امانجا کمان اوه چون منالک بکم بلیدر منالک بکم بسر کرده منالک بکم متمانی بخوی به اما امسال هاتوین لرگی کشتو کالا و ایکی پارکو لرگی آرتو او من کردو خوشبختانه در انجامه که اتگار باشی هبو امسال کشتو کال من تیه کردو مساحه که گورم پیویست بو بوی هات ما امشوینه لیستای بینا کمان 9000 متر و هر کلاسو بابتیک اروینه بو امسال اتا کلاسیک تنها بروکلی اروینه کلاسیکی تر گیزر اروینه کلاسیکی تر پتاتا امس بابتا من بو امسال حال بجاردوا شوازکی اویا سپوری کشتوکالی من هنوا اندازیاری کشتوکالی لیر آمد وجودی هیا او شوینه کان دیاری کراو بابتا که دیاری کراو بابتی که پرورده یا چون منالک چاو دیاری زیندواری کی تر روح لبری کی تر بکا لرگی او بزی درست ابی لرگی او چاو دیری درست ابی متمانه بخوابون بطال کردنوی منال تیکلبون بخولو او قرو انجا امصاله کا بدای کان الین منال کت بقروب و انیرموا بخولو و انیرموا به مخانه و دکان موتوا ک منال کان لرگی کشتو کالا و پرورده یک فیر به چون اگای لژینگ کی به سودکانی و خالکی تر اویا ک من الفيري او بي ام تماتو خيارو شتي كدايو باب اي هن و مالو لكي ودي رخراوي شاهن كاركاني چونا سروكي رخراوكيت رخراوي شاهن بو گشه پیداني منالان ل رخراوي شاهن سي سيكتر هيا او سنتري كي گشه بنا بو تيجينويا كان گل زان كو سليمانيا ام صالكه بخوش بختانا كونتاك من هيا بو تيجينو هر سالو بابت يك هل ابجيرينو لنا وندي هاني هم سلسله يك ام شتانا بيك او بسراوا جيبا جي اكين او قلت نخو من هيا بو امنالاني كبيويستيان بهاو كاري ماديه بسپونسري خلقاني خیر خوازا بسپانسری زو کسانی گل دروا رخ روا کنی دروا با همو چینو توی جا کاری کردو اما گرت بشی گرت نخوی هیا و له همان کاتیش دا نواندی هنیشی امسالا که کردو تاو بله پم خوش آبتین بس کردن لوی وکو جنه که کرنوی نواندی که پروردو فیر کردنو برای برنی رخ روی که دو شوی بلین رخصنی کارکانت یا خود پلانکانی تو که نواندی کش برای تو رخ روی جلوی و لگلیش یا سر پرشتیاری پروردی تو راه نری رفتاری لشونه که تر توانکانی خود بسر امانیت چون دابش کردو یا خود پلانکانت چی با دهاتو یکی که لخاله هر گرنگ کانی جیان اویا کپلانه هبه و کات زور گرنگه مثلا چون کات یک
كاتا كانت دابش أكيتو خشتيك دا أني بو كارا كانت من وكو خوم أفضليت بو خانواده ومنالا كانت حتما كاتيك بو أوان دا أنيم ودواجر بابتا كاني تر دابش أكم لم ريخ راوه ولناوان ديشو دزگاه کیتریش من دزگاه مریم حتما من بتنیانی رنگ من پلان دانم لیره ولام لراستی ها مجازیم ای که مقال طالم جیشه کی زور باشد بدوام آواه لناوان دی هنی براستی استافی که کراهنان مام پیکر دو تو براستی استافی کی اجگار باش یعنی هنی پیشتر که وکو بخت کار من کرد و مؤسسه کی بچو ببیت پنجمی سر سلیمانی اگر صیادی سرکوت نکی بوم من به هم جاری علم صیانه و تیبو کارمند کانم چون ک کارمند کانم براستی هاو کاری کی اجکار باش من ل رخ روی شان کم مال خالقی خوب خشو کسانی بسپور و مام سیزان کمان لگلا براستی جیگی خویتی آماده پیب کم زور هاو کارمانن ولی من بوده باش کرد نکی حتما همو کسی که ابپلانی دانم انجا اتوانی امکاران بکی. بله. ماما صاحن مامالی برزد وکو سرپرستیاری نوانده که لگل خزانه کنه. دیگه باقی منالا کنه. اگر زیادتر سنت خواهم سر دایکی منالا کن. مامالی تو لگل آوان چون قبل لریوی که رن میان بیتی با پروردی منالا کن یعنی خود والو دایکان بکی کبتوانن هرچند دایکیشن منالیان هی ولام رنگ باهوی آب رو خیتی دان نتوانن کاری کن لدروی منالا کن یعنی خود توانه کنیان بکار نهنن. قصی تو بلین رن می تو مامالی تو لگل لراستیا او مامالیک ایم ایکین مامالیکی زور خزانی اکمله رنگ و کو خوانی برای و بریک بام یا خوانی کاریک بام لیره سرتای تو ای کار کردن من لگل خانواده کن هر خانواده که یه تلای ایم و ارکی پروردیم نالکی به ایم اسپیرد من آبی واب کم کزور لروحی آن زیک بام زور لیوی نکتن ها فرمی کی و پرکم و طاو من به تفاصیلی دانیشم همو خانوادیک بلایی که ماتشل پیان زقی بودنم بیکردنوی آو بیکردنو رقوری نو لسر پرورده زور خانواده ها و استام نالکیل پولی پیانجام نالکیل پولی چواره کرمان بودای که کدوزی و تو آگام لمن نالکانیا تناند منال های لسی قطاب خانه نقلم کردو. خوام کتوم بالای برای برکه و تو تو چی اولی تو ما پیان صلّم و پیش من برای بری آمن علّم یعنی اما و خانواده کن و یعنی آونا خوش بختانه کنتاکی کی اتکار باز لکل خانواده کنی و کودای کنیش اما پالپشتی کی باشی دایکان ابم دایما لهمو کوبن و کنی دایکان و دایکانو با کنه اما جواب آکم جنان براستی کاریگری اجگار گوریان هی لسر کاملگا و جنان که توانه اکی اجگار زوریان هی اگر بگرین به دوی توانه کانه دیکی اگدی علم من زور ماندوم من آلا کانم علم چم من آلا یا دو من آلمه باشه هیچ کاری که ایترکی نو والا ای توان تو ماندوی به دو من آل اشه او نزانه توانه کانی خویو دابش کردنی کاتکانی خوی دسا هر او دایکه که دو ایشکایا سه ایشکایا کاریک اکاو هر او کاتشی لبردسا و جاری واشه چوار من آلیه زور جار باسی اواک اینجوری کسیتی بناواندی هنی و امسالکا پلانی آمان هیا هموش هممانه لیکی دوا خلب و دایکانو اکینوا سرطاب جوری کسیتی دست بیا که اینجوری خلکمان کاتا دابش کردنی کاتا و دوی اواج نساندنی تواناکانو دوزینوی تواناکانو حتما هاو کاری که باشیشان ابم بله هاو کاری تو با خزانه کن به تابتی بوده که امن الانی که لای بار زرفیری پروردو فیر کردن ابن للاین روحی که و چی با تو بخشی و؟ گورترین سرمایه یعنی اوی کلانی روحی مراست من همو جارلم ام کارا کاری که اجکار قرصه بلام لانی روحی و لانی آسودهی درونی زور یعنی براستی سرمایه که اجکار گوری روحی آسودهی تواوی جیانی پی بخشی و. بله امام صاحب من پرسیارک منم آب و بارز لکو تای برنامه که پیم خوش اگر اشتکت مابد بیله یا خود پیمه که تهبه لیره و با خیزانه کن با جنان با دایکی من الله کن با تای بد بیله فرمو بخیر بین خوش حال من با ام درفتا لیره با دایکو باو کن با تای بتی با دایکان علم ایو هزه که اجگار گورن هزه کن اتوانن براستی جیهان بگورن توانه که اجگار زورتان هیا او تکای تان لی اکم پروردیم نالکان کاری اکم تانه و گرنگی با خودتان بدن توانه زور باش تانه اتوانه خلی باش ببینن هم سودی هبه با نالکان تان هم با خوشتان سپاس تکین با بشداری تو با رخصانیم در فتح خوش حال بود هر سرکوتو بیر نام سایگن
سپاستەکەم بینەرانی ژن تی ڤی بەرنامەکەمان ئەمڕۆ لەگەڵ مامۆستا ئاهەنگ جەواد حەسەن بوو سەرپەرشتیاری ناوەندی هەنیە بۆ پەروەردە و فێرکردن ئەو لە بەرنامەکەدا بەباسکردن لە ئەزموونی کاری خۆی ئەوەی پێوتین کە سەرپەرشتیاری پەروەردەیی و ڕەفتاریە ئەو کار دەکات لەگەڵ خێزانەکاندا لەگەڵ دایکی مناڵەکان بەتایبەتی و هاوکاریانە لەوەی کە هەردێکی قورسایی لەسەر ژیانێتی ئەم لە ڕێگەی ڕێنمایی و قسەکردنی لەگەڵ دایکەکاندا وایان لێ دەکات کە بتوانن ئەو قورساییە هەڵگرن و توانەکانی خۆیان بەگەڕ بخەن سپاس کە بینەرمان بوون دەستەکانە خۆش مامەستای